دەستکێش دەمام بەسە هاوڵاتیان دابش دەکەین تاکو هاوڵاتیان زیاتر هۆشیار بن لە خۆپاراستن چووکە دەبینی ڤایرۆسەکە ئێستا لە هەموو کوچە کۆڵانەکەیە بۆیە پێویستیمان بە خۆ پارێزیە بە تاک پارێزیە دووەمین هەفتەیەک ئێمە هەڵمەتی هۆشیاری دژ ڤایرۆسی کۆرۆنەمان دەست پێکردیە لە لە شەش بازنەی هەمان بوو بەڵام ئەمڕۆکە کردمانە حەوت ئەویش لای ئەنکاوە چونکە پێمان باش بوو کە بازاری تێدایە بازاری شعبی تێدا خەڵکەکە دەچێتە دەرەوە بۆ بازارکردن ویستمان وەکو هۆشیاریکردنیان ئەلێرش بەشداربین لە ئەنکاوە.